تا ئیستا. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین اللهم صل علی محمد وعلی آله واصحابه اجمعین ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار. دینە سەفحەی 90 لە خزمەتی کتێبی مقومات الداعیە، دینە المسلک الثانی، دینە مەسلەکی دووەم، الداعی، داعی و دەعوەتگەر ئەبێ چۆن بێت، ئەو کەسەی کە دەعوەت ئەکا خۆی. لا بد للداعیە من معرفە هذا الاصل بشروطه، پێویستە داعی و لازمە داعی ئەم ئەسڵە بناسێ بە شەرتەکانی. وما هی عدە الداعیە وسلاحه، و چ شتانێکە ئەبزاری کاری داعی و ئەسڵەحەکەی چیە، عدە و عودە، ئیمکانات، تەجهیزات، وما هی وظیفته و اخلاقه، وەزیفەی چیە، ئەم ئەسڵە ئەبێ بزانێ ئەمانە ئوسولێکن، وەزیفەی داعی چیە، ئەخلاقی ئەبێ چۆن بێ لەناو کۆمەڵگا. وفهم ذلک من اهم المهمات للداعیە، فەهمی ئە ئەم قەزیە لە موهیمترین قەزایایە، باوەڕ فەرموو هەر کامێکی باسەکا یەک لە یەک موهیمترە، ئەوان تریشی گشتی موهیم بوو، وەلێ ئەم بەشەی کە داعیەکە خۆی بزانێ بێ چ شەخسیەتێکی بێ لە موهیمترین سیفاتی داعیە، وإلیک التفصیل بئیجاز. خولاسەیەکی بە موختەسەری باس ئەکەین، بڕێ تەفسیلی ئەدەین ئەمما تەفسیلێکی موتەوەل نییە، ئیجازە. یەک، وظیفە الداعیە، وەزیفەی یەک دەعوەتگەر. وظیفە الداعیە الی اللە تعالی هی وظیفە الرسل علیهم الصلاة والسلام. وەزیفەی دەعوەتگەر بۆ ڕێگەی خودا وەزیفەی پێغەمبەران بووە، یانی ئەو ئەرکەی لەسەر شانی پێغەمبەرانی خوا بووە، علیهم الصلوە والسلام، هەر ئەو ئەرک و مەسئولیەتیشە وا لەسەر شانی ئەبێ خۆی بخاتە جێگەی ئەوان وەک ئینسانێکی عادی و عەوام نەژی، بارت گرانە، مەسئولیەتت قورسە، جیایت، خۆی جیاکاتەوە، خەتی خۆی، زندگی خۆی، هەدەفی خۆی بزانێ چیە. والرسل هم قدوە الدعاة الی اللە، پێغەمبەرانیش قودوە و ئولگو و نمونە و ئوسوەی دەعوەتگەران بوون بۆ لای خوا. واعظمهم محمد صلی اللە علیه وسلم، گەورەکەیان پێغەمبەری خوایە علیه الصلوة والسلام، قال تعالی، خوای گەورە پێی ئەفەرموێ، یا ایها النبی، ئەی پێغەمبەری خوا، انا ارسلناک شاهدا ومبشرا ونذیرا، ئێمە تۆمان ڕەوانە کردووە کە شاهێد بی لەسەر خەڵک، شاهێد بی لەسەریان. ئیقامە حوججە کەی، ئیتمامی حوججەت بکەی. مبشرا، بەشارەتدەر بی بە بەهەشت بۆ چاکەکاران و ئەهلی ئیمان. ونذیرا، وە ترسێنەری خراپەکاران بی لە ئاگری جەهەنەم. وداعیا الی اللە باذنه وسراجا منیرا، وە دەعوەتگەر بی بۆ لای خودا بە ئیزنی پەروەردگار دەعوە بکەی و چرایەکی ڕووناک بی بۆ بەشەریەت. ئەو کەسەی ڕێگەی دەعوە ئەگرێ ئەبێ ئەم سیفاتەی تیا بێ، شاهید بێ، موبەشیر بێ، نەذیر بێ، داعی بێ، سراجی مونیر بێ، زۆر موهیمە. زۆر کەس فەقەت موبەشیرە وەکو برادەرانی جەماعەت تەبلیغ، زۆر کەس فەقەت نەذیرە وەکو ئەوانەی کە تون و تێژن فەقەت ئا هەردووکی پێویستە. شاهێد بە چی ئینسان ئەبێتە شاهێد؟ بە عیلم. عیلمت نەبێ شاهێدی چیت؟ چۆن ئەتوانی خەڵک متەقاعید کەیت؟ عیلم، شاهێد بوون عیلمی گەرەکە. موبەشیر و نەذیر و دەعوەتگەر لەیلا و نەهارا، دەعوەتەکەی شەو و ڕۆژ بێ. ئەو یەک نەفەرە مەدعووە وتی من ئەو سەعاتە ئەتوانم، تۆ ببێژی باشە منیش ئەو سەعاتە ئەتوانم. بەرنامەت ڕێک خەی سەعات دوانزەی شەو کاریت نییە تۆ لە سەعات دوانزەی شەوا دەرسی بۆ دابنی نەبێژی وەڵا خەوم دێ و تمەشای فوتباڵەکەم و هەم لە میوانی و ئەبێ تۆ بزانی مەدعوەکە کەی وەختی هەیە تۆ خۆت لەگەڵ ئەوا تەنزیم کەی نە ئەو لەگەڵ خۆ تۆوا خۆی تەنزیم کا ئەو لەگەڵ تۆوا خۆی تەنزیم کا فەزڵ و شەرەف وا بەو حازرە لە کارەکەی بگوزەرێ. ئەما تۆ ئەبێ شەرایتێ فەراهەم کەی ئەو کەی بۆی ئەکرێ کەی ئەتوانێ تۆش لەو سەعاتە حازر بە. وادع الی ربک انک لعلی هدی مستقیم، دەعوەت کە بۆ لای ڕێگەی پەروەردگارت، چون بەڕاستی تۆ لەسەر ڕێگەیەکی ڕاستی ئەی محمد. وادع الی ربک، دەعوە بکە بۆ لای پەروەردگارت. ولا تکونن من المشرکین، وە لە زومرەی موشریکەکان نەبی، دەعوەتەکەت دەعوەتێکی وەحدی وەحدانیەتی بێ، تەوحیدی بێ، دەعوەت بۆ لای خودا هەموویان وادع الی ربک وادع الی ربک سبحانیت سبحان اللە داعیا الی اللە بۆ شەخسی خۆت نەبێ مەسەلەن عیلمی خۆت زانیاری خۆت تەقوای خۆت بە ڕوخی تەرەفا بکێشی عیلمی خۆت نا بۆ لای خوای گەورە ئیخلاص تەمکین لە نیاتا قال تعالی انما امرت ان اعبد اللە ولا اشرک به بێژە محمد من ئەمرم پێ کریا عیبادەتی خوا بکەم و شەریکی بۆ قەرار نەدەم الیه ادعو بۆ لای ئەویش دەعوە ئەکەم و الیه مآب و گەڕانەوەی گشتمان هەر بۆ لای ئەوە بەحسی قیامەت زۆر مهمە لە دوای قەزیەی ڕۆشنکردنەوەی تەوحید و شیرک بۆ مەدعو دوومین قەزیەیە کە بێ داعی خەریکی بێ تا مەدعوەکەی ئیماندارێکی چاکی لێ دەربێ چیە؟ قەزیەی قیامەتە و الیه مآب جوزئیاتی قیامەت باسی قیامەت زۆر زۆر موهیمە بۆ تەزکیەی نەفسی خودی داعی و مەدعو. والامە شریکە لرسولها فی وظیفە الدعوە الی اللە، ئوممەتی ئیسلامی هەموویان شەریکی پێغەمبەر گیانن صلی اللە علیه وسلم لەم دەعوەتە، فالآیات التی تأمر بالدعوە الی اللە یدخل فیها المسلمون جمیعا، ئەو ئایەتانەی کە ئەمر ئەکا بە دەعوەت، تأمره، ئەمر ئەکا پێغەمبەر گیان یەنی ئەمر بە پێغەمبەری خوا ئەکا علیە الصلوە والسلام بە دەعوەت الی اللە هەموو ئیماندارانیش داخڵن لەو ئایەتانە جیا نابنەوە لە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم چۆن ئەمرەکە بۆ پێغەمبەری خوایە علیە الصلوە والسلام بۆ ئوممەتیشیەتی ئەو ئایەتانەی کە باسی دەعوە ئەکا لأن الأصل في خطاب الله تعالى لرسوله دخول أمته فيه إلا ما استثني وليس من هذا من هذا المستثنی امر اللە تعالی بالدعوە الیه، ئەفەرموێ ئەسڵ ئەوەیە هەر خیتابێک خوای گەورە ڕووی کردە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئوممەتەکەیشی بەرەکەوێت، خیتاب ئوممەتەکەیشیەتی نە فەقەت خۆی، هەر ئایەتێ ڕووی کردە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیلا ئایاتێک نەبێ کە ئیستیسنا کرابێ دەلیلێ لەسەر ئەوە بێ فەقەت مەنزور پێغەمبەر گیانە صلی اللە علیه وسلم، وەلێ ئەم ئایەتە عمومە، عمومی ئوممەت ئەگرێتەوە. عەلێرزم بووی. وليس من هذا المستثنی امر اللە تعالی بالدعوة الیه، وە ئەم مستثنا شتێک نییە خوای گەورە فەقەت خاسی کرد بە پێغەمبەر علیە الصلوة والسلام بەڵکو ئوممەتەکەیشی بۆ بە قەرائینی زۆر تأمرون بالمعروف تنهون عن المنکر اللە تعالی ئەفەرموێ، کنتم خیر امە اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون باللە، ئێوە باشترین ئوممەتانن کە خوای گەورە ئێوەی بە وجود هێناوە، ئیخراج کردووە، ئینتخاب کردووە لە ناو بەشەرییەتا لە ئاخری پێغەمبەرانا بۆ ئاخرین پێغەمبەری خوا، بۆ؟ چون ئێوە ئوممەتێکن ئەی ئیسلام، ئەی موسوڵمانان، تأمرون بالمعروف ئەمر بە چاکە ئەکەن و نەهی لە خراپە ئەکەن و ئیمانتان بە خوای گەورەیە لە عەینی حاڵا. وقد جعل اللە الامر بالمعروف والنهی عن المنکر من اخص اوصاف المومنین، خوای تعالی ئەمر بە چاکە و نەهی لە خراپەی لە خاسترین سیفاتی ئەهلی ئیمان باس کردووە، یەعنی یەکێ لە ویژگیهای تایبەت بە ئەهلی ئیمان و ئەوەیە ئەمر بە چاکە و نەهی لە خراپە ئەکەن، ئەو موسڵمانەی ئەمر بە چاکە و نەهی لە خراپە ئەکا ئیمانی کامڵ نییە، تاوانبارە. گوناحبارە بێ هەر کەسێ لە حەدی خۆیا ئەمر بە چاکە و نەی لە خراپە بکا. هەروە اللە تعالی فەرمی المؤمنون والمؤمنات پیاوانی ئیماندار و ژنانی ئیماندار بعضهم اولیاء بعض هۆشیان بە یەکۆیە ئاگایان لە یەکە ئەولیای یەکن دۆستی یەکن محافزت لە یەک ئەکەن یأمرون بالمعروف وینهون عن المنکر ئەمەی تر عامە هەموو پیاوان و هەموو ژنان ئەمر بە چاکە و نەی لە خراپە ئەکەن چون ئەهلی ئیمانن چون ئەهلی ئیمانن ئیمانەکەیان وایە ناتوان بێ تەفاوت بن بە نسبەتی خاسە و بە نسبەتی خراپە وبهذا يتضح أن المكلف. بالدعوة الی اللە هو مسلم هو کل مسلم و مسلمە علی قدر الطاقە ئابمە بۆمان دەرکەو کە واضح بوو بۆمان کە مکلف بە دەعوەت الی اللە کولی پیاوێکی موسوڵمان و ژنێکی موسوڵمانە بە ئەندازی چەنی؟ بە ئەندازی توانایی بە ئەندازی تاقە علی قدر العلم بە ئەندازی عیلمی ولا یختص العلماء بأصل هذا الواجب خاص نیە فەقەت بە عولەماوە بێ جوە فەقەت ئەبێ عالم بێت و خەتیب بێ و موفتی بێ و موئەلیفی تەئلیفاتی بێ و عالم نا برا گیان هەر کەسێ واجبە لەسەری لأنه واجب على الجميع كل بحسبه چون ئەمر بمعروف و نەی لە منکەر واجبە لەسەر جەمیعی ئیمانداران هەر کام بە حەسەبی جایەگای ئیجتماعی خۆی عیلمی خۆی بلغوا عنی ولو آیە حەدیسەکە ئەفەرمێ لە منەوە بە ئەگەر یەک ئایەک تو زانی بیگەیەنە بە خەڵکی وانما یختص اهل العلم بتبلیغ تفاصیل الاسلام بەڵکو ئەهلی عیلم ئەهلی عیلم مخاتەبی ئەمر بە چاکە و نەهی لە خراپەن ئەو ئەم ئەمر و واجبەوە لەسەر شانیان بە چ ئیعتبارێ؟ بەو ئیعتبارەی کە تەبلیغی ئیسلام کەن بە تەفاسیلی ئیسلام تەفسیلەکان جوزئیات ئەمما عەوام موکەلەفن بە چی؟ بە ئیجمال موکەلەفن بە ئیجمال دیفاع لە ئیسلام کەن بە ئیجمال ئەلێرزم بووی نە بە تەفسیل ئەمر بە چاکە و نەهی لە خراپە بکەن ڕۆڵە بۆ نوێژ ناکەی کچەکەم براکەم هاوساکەم زەکات بە حەج بچۆ ڕیبا مەخۆ زینا مەکە پیاو چاک بە ئیتر ئەوانەی کە ئیجمالە ئیتر واجب نییە وەلە لەسەر شانی ڕەدی شوبهات باتۆ باش وإنما يختص أهل العلم بتفصيل بتبليغ تفاصيل الإسلام وأحكامه ومعانيه الدقيقة وواجب لسريان بە تەفسیل ئیسلام بۆ خەڵکی معەرەفی کەن، ئەحکامەکانی، معانیە معانیە دەقیق و وردەکانی، و مسائل الاجتهاد مەسائلی ئیجتیهادی باس کەن، نظرا لسعة علمهم لەبەر چی؟ لەبەر سعەتی عیلمیان، عیلمیان زیاترە، و معرفتهم بالمسائل والجزئیات والأصول والفروع و چون ئەوان شارەزان بە مەسائیل، بە جوزئیات، بە ئوسول، بە فروع. ومما یزید الامر وضوحا وە یەکێ لەو شتانەی کە کارەکە و مەسئەلەکە کامڵەن وازح ئەکا قەزیەی ئەمر بە چاکە و نەهی لە خراپە ئەم ئایەتەیە کە اللە تعالی فەرمووی قل هذه سبیلی محمد بڵێ ئەمە ڕێگەی منە ادعو الی اللە علی بصیرە من دەعوە ئەکەم بۆ لای خودا بە چیەوە بە بەسیرەتۆ بە چاو ڕۆشناییۆ کوێرکوێرانە نیە بە ئەدیللە ئێمە ئوممەتی دەلیلین ناکرێ هەر کەسێ قسەیەکی کرد لە هەر قوژبنێکا و لە ناو هەر ئەشکەوتێکا بێژین وەڵا ڕاستەکا شوێنی بکەوین نا ادعو الی اللە علی بصیرە ئەو بەسیرەتە زۆر موهیمە دەعوەت ئەکەم بۆ لای خوا بە بەسیرەت بەسیرەت یعنی چاوڕۆشنایی ئەدیلە ئەدیلەهای عەقڵی نەقڵی نەقڵ ئەلبەتە پێش هەمیشە عەقڵ ئەخەین ئێمە. انا من وام پێغەمبەر گیان ئەفەرمێ من وام ومن اتبعنی و ئەوانەی شوێنکەوتووی منن و بۆ تەئکیدیشە وسبحان اللە وما انا من المشرکین و پاک و منەزەهە ئەو اللە تعالی و من لە زومرەی موشریکەکان نیم و مشرک نیم فبین سبحانه ان اتباع الرسول صلی الله علیه وسلم هم الدعاة الی اللە ئەوانەی کە تابعی پێغەمبەرن کێن؟ دعاة الی اللە ن. ئەگەر داعی تابعی پێغەمبەری خوا نەبێ کێ داعیە؟ هەروەها کە ئیمام ابن القیم یا ئیمامی شافعی ئەفەرموێ ئەگەر عولەما ئەولیا نەبن ئیتر من ئەولیایەکی تر ناناسم. لێرەشا وا ئەفەرموێ، ئەفەرموێ ئەو کەسانەی کە تابعی پێغەمبەرن کێن، هم الدعاة الی اللە، داعیەکانن، چون خوای گەورە ئەفەرموێ بڵێ چی محمد، قل هذه سبیلی ادعو الی اللە علی بصیرە انا ومن اتبعنی، ئەوانەی بە بەسیرەت دەعوا ئەکەن، بە ئەدیلە دەعوا ئەکەن، ئەوانە شوێنکەوتووی پێغەمبەرن صلی اللە علیە وسلم، ئەتباعی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم. وهم اهل البصائر ئەهلی بەسیرەتن ئەمانە، کما کان رسول اللە صلی اللە علیه وسلم یدعو الی اللە علی بصیرە وعلم ویقین، هەروەکو چۆن پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم دەعوەتی کردوە بۆ کوێ؟ دەعوەتی کردوە بۆ لای خودا بە بەسیرەت و بە عیلم و بە یەقین. بەصەر و بەسیرەت، بەسیرەت مەسئەلەیەکی چیە؟ دەروونیە، ئەگەڕێتەوە بۆ. تیژبینی عەقڵ و فکر ها لێرزم بووی ئەدیللە، بەصەریش ئەوەی تر ئەبزارێکە کە ئینسان دنیای وجودی خارجی خۆی پێ ئەبینێت. والدعوة الى اللە واجبة علی کل مسلم ومسلمة کل بحسبه، دەعوەت الی اللە واجبە لەسەر کولی پیاو و ژنێکی موسڵمان ئەویش بە حەسەبی چی؟ بە حەسەبی توانایی خۆی. وهی تؤدی علی صورتین، ئەویش ئەدا ئەکرێت، ئەدا ئەکرێت بە دوو سورەت، ئەنجام ئەوێ بە دوو سورەت. دوو نەوع دەعوەتمان هەیە، یەک، الصورة الأولى فردية يقوم بها المسلم على صفة فردية بحسب طاقته، ئەویش سورەتێکە بە شێوەی فەردیە تەک تەک ئەفراد ئەبینێ داعی نەسیحەتیان ئەکا کلاسیان بۆ دائەنێ ئیرتباتی ئەبێ لەگەڵیانا و ئەو موسوڵمانە بە سیفەتی فەردی بە حەسەبی تەوانایی خۆی نەسیحەت و ئامۆژگاری خەڵک ئەکا دانە دانە نە لە مەلەعی عاما نە لە جەلەسا نە لە خوتبەی جومعە نە لە ئەوانە نا فەردی یەک نەفەر دوو نەفەر سێ نەفەر ئاوا فەردی دەعوەی فەردی. و قدرته و علمه بە ئەندازی تاقەت و توانایی و قودرەت و عیلمی خۆی، کما قال تعالی هەروەها کە اللە تعالی ئەفەرمێ، من رای منکم منکرا فلیغیره بیده هەرکام لە ئێوە مونکەرێکی دی بە دەستبەری بگرێ، فان لم یستطع ئەگەر نەیتوانی، فبلسانه فان لم یستطع فبقلبه ئەگەر نەیتوانی بە دڵی، وذلک اضعف الایمان. ئەوەش زەعیفترین دەرەجەی ئیمانە، پەس هەر وەختێ ئینسان مونکەرێکی دی ئەوەڵ ئەبێ بە دەست بەری بگرێت. ئەوە زۆر موهیمە چون ئەنواعی دەعوەمان هەیە، دەعوەی فەردی، دەعوەی ئیجتماعی، دەعوەی سوڵتانی کە لێرا باسی ئەوەی نەکردووە ئەڵبەتە شاملی ئەوێ چون بیەدیەکە سوڵتانیەکەیە. دەعوەی فەردی ئەوەی کە ئینسان شخصێ بە تەنیا یا دوو نەفەر سێ نەفەرە بینێ و قسەی خێریان بۆ ئەکا. جەماعیەکە دەعوەی جەماعی ئەوەیە کە لە جەلەساتا لە شوێنی کۆبوونەوەایە جەماعەتێکی زۆر گوێبیستی قسەکانی. دەعوەی سوڵتانی ئەوەیە کە سوڵتان و دەسەڵاتدار و حاکم و وەلی و خەلیفە خەڵکی دەعوەتەکەن، ئیمکاناتی دەعوە فەراهەمەکەن بۆ جامعەی ئیسلامی. جا ئەمەی ئەوەڵ کە فەرمی من رآ منکم منکرا فلیغیره بیده ئەمە کاری سوڵتانە. ئەمە دەعوەیەکە ئەبێ سوڵتان بیکا. سوڵتانی خەلیفەی موسڵمانان، ئەمیری موسڵمانان، دەسەڵاتداری سیاسی. چون کەسێ خراپەیەک بکا ئەگەر بە دەستبەری بگرێ لەوانەیە فیتنە دروست بێ، کابرا لێی بدا، شەڕی لەگەڵا بکا، دەرگیر بێ لەگەڵێ، ئەمە واجب نییە لەسەر ئاحاد، لەسەر ئەفراد واجب نییە ئەم دەعوە. فلیغیره بیده کاری سوڵتانە بەس نە ئەوەی کە هەروا بیستم وتیان ڕەگبارێکیان کردوە لە قاوەخانەیە لەم شەوانە لە جوانڕۆ هەرێ ئا ئەوە چیە ئەو مەسەن چ کارێکە کاوە ڕێگبارێکە دوان دوو سێ نەفەر لەوێ کوژیە مەسەلەن چیە بێ مەسەلەن گوناحباری شەبی و تاوانباری شەبی و قەتڵێکیش دێتە پات و کەی ئەوە ئەمر بمەعروف و نەهی لە مونکەرە و ڕەگبار کردنە هەرچی کەس ئەتوانێت کڵەشنکۆفێ بزێنە و ڕەگبارێ بکە موهیم ئەوەیە تۆ بچیت ناو قاوەخانەکە چی ناو قاوەخانەکە قسەیان لەگەڵا کەی دانە دانە نە گشتی ئەگەر ڕێگەیان دا مەجالیان دا وەکو ئیمام بەننا هەسی قسەیان بۆ بکەی هەر لە قاوەخانە شروعی کرد ئیمام بەننا حدودی سەد ساڵ لەمەوبەر لە قاوەخانەکان و دەستی کرد بەم دەعوەتە و یەکێ لە مجددینی ئەم ئیسلامە لە حەقیقەتا ئیمام بەننا بووە. لەو کەسانەی کە شێوەی دەعوە و ئوسولی دەعوەی پایەڕیزی کردووە تا ئیستەش ئێمە لە تەجاروبی ئەم کاروانە ئیستفادە ئەکەین ئەوەیە کە ئەگەر ئەتوانێ بچێت هالێرزم بووی بە حوجەت بە عیلم دانە دانە ڕایان کێشێ بەرەو دین بەرەو خواپەرستی ئەگەر ناتوانێ ئەم ڕەگبارکردنە کاری ئەم نییە ئەوە سوڵتەیە دەسەڵاتە ئەگەر ئەو شوێنە مواد مخدرە فرۆشن خراپکاری تیا ئەکرێ ئینسانی خراپ دەسەڵات سی سیاسیە بێ ئەو بەرخوردە بکا و شەرعیش ئەو تەکلیفە لە ئێمە ناکا. فان لم یستطع فبلسانه ئەگەر نەیتوانی بە زوانی عەلێرزم بووی بۆچی چون بۆچی بە دەستی خۆی وارد نەبێ بە دەس لەبەر خاترێ سەرە کێشەی بۆ مەفسەدەیە کە ئەو مەفسەدە لە مەفسەدەی ئەوەڵ زەرەری زیاترە عەلێرزم بووی ئەوەیە کە لە شەرعا فەرمێ، الا یؤدی هذا التغییر الی مفسدە اعظم من المصلحە المرجوە، بۆچی نابێ دەعوەتگەر بە دەست بەری خراپە بگرێ و بچێتە مەیدانی شەڕ و یەخەگرتن؟ لەبەر ئەوە ئەبێت ئەم تەغییردانە. ئەم تەغیردانە مەفسەدەیەکی لێ ئەوێتەوە زۆر گەورەترە لەو مەسڵەحەتەی کە ئومێدمان پێی هەیە بەدەست بێت. مەسڵەحەتەکە چییە؟ تۆبەکردن و ڕێگەی خواگرتن و ساڵح بوون و نەمانی فەسادە. وەلێ کە تۆ بە بەرخوردێکی ناشرین بە چەقۆ و بە قەمە هاتی ئەمانە بگۆڕی مەفسەدەیەکی زۆر گەورەتر دروست ئەبێ. لەوانەبێ پیاوێکی ساڵح ژنێکی دینداری حیجابی نیقابی دوای هەر ئەو ئەفرادە مشکڵی بۆ دروست کەن لە بازاڕە بە بۆنەی بێ حیکمەتی تۆ ئەمیش ئاگای لە هیچ نیە فەقیر عالمێکە ئەیکوژن عالێژن بووی لە حاڵ خێر و بەرەکەتێکە خێر و بەرەکەتێ بۆ بۆ کۆمەڵگا و جامعەکەی بە سەبەبی ئەم تون و توێژەی تۆ شاکەی ئەوانی ڕەد فعلە دەنەوە مەسەن بێ حورمەتی پێ ئەکەن یا ئەیکوژن یا فسقێ دروس ئەبێ یا خوشکێکی موسوڵمان موردی ئازار و ئەزیەت قەرار ئەگرێ وەلێ گەر دەوڵەتی سیاسی ئەو کارەی کرد هیچ کە ناتوانێ مقابڵی دەوڵەتا بوێسێ سوڵتە. بۆیە ئەوەی ئەوەڵ ئەم حەدیسە شەرحی زۆری گەرەکە جا زۆر کەس وەزان ئەو بیەدیه ئەگەرێتەوە بۆ ئەفراد نا ئەسڵەن ناگە هیچ عالمێ شتی وای نەفەرمووە لە تولی تاریخا و هەموو شارحان فەرموون وەزیفەی چیە وەزیفەی سوڵتانە فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه ئەگەر نەیشی توانی تر بە زبان ئەتوانێ تر هەموو کەسێ بە زبان توانی بێژە کاکە وا مەکەن ڕێگەی خواپەرستی بگرن بە مەوعیزەی حەسەنە بە جیدالی ئەحسان عەلێرزم بووی ئەمە ئەتوانێ هەموو کەسێ ئەتوانێ ئەمە بکە فإن لم يستطع ئەگەر نەیتوانی فبقلبه بە قەلبی حتى سبحان الله بۆ لیسانەکەیش ئیمامی نەوەوی لە شەرحی ئەربعینا فەرمێ ئەگەر زانی وتن و نەوتنەکە یەکێکە نیکە سبحان شخصیت تەرەفە ناسێ سابت شدەیە بۆی ئەزانێ ئەم شەخسە چ ئەم پی بێژێ و چ پی نەیەژێ هیچ تەئسیرێکی نیە خۆی یەقینی هەیە بەوە فەرمێ نەیەژێ ئیتر چون قسەیەکی ئیزافەی کردووە و موهمەلێکی وتووە چون خۆی ئەزانێ تەئسیری نیە. ئەوەی کە بە قەلبی ڕقی بوو لە مونکەرەکە بوو ذلک اضعف الایمان ئەمەش زەعیفترین دەرەجەی ئیمانە. ئەمە سورەتی ئەوەڵ لە دەعوە. سورەتی دووەم الصورە الثانیە بصفە جماعیە ئەویش دەعوەی جەماعیە فتکون فرقە متصدیە لهذا الشأن ئەویش جەماعەتێکی زۆر ئەم کاروبارە ئەگرنە دەس. جا ئەم دەعوەی فەردی و جەماعی ئەکرێ داعیەکە فەردی بێ، ئەکرێ مەدعوەکە فەردی بێ، ئەکرێ داعیەکا بە جەماعی بڕۆن بۆ شوێنێ، ئەکرێ مەدعوەکان جەماعەت بن و جومعە بێ و مەسەلەن شوێنی کۆبوونەوە بێ. ئیسە لێرە ئەم مەنزوری خودی داعیەکانە. فتکون فرقە متصدیە لهذا الشان، جەماعەتێک متصدی ئەم قەزیە بوون، مەسئولیەتی دەعوەکەیان گرتۆتە ئەستۆ، کما قال تعالی، ولتکن منکم امە، با جەماعەتێک ببن لەناو ئێوە، اللە تعالی ئەفەرموێ با جەماعەتێ لەناو ئێوە بن، ئەم جەماعەتە چی بکەن؟ یدعون الی الخیر ویامرون بالمعروف وینهون عن المنکر، ئەمر بە چاکە بک، دەعوەت کەن بۆ لای خێر، بۆ لای تەقوا، ئەمر بە چاکە و نەهی لە خراپە بکەن، وئولئک هم المفلحون، ئەمانە ڕەستگارانی ئوممەتی محمدن صلی اللە علیە وسلم کە لە دەوڵەتی ئیسلامیا پێ نەژن اهل الحسبە کە ئەهلی حیسبەن، جەماعەتێکن عەلامەتێکی وا باڵیانەوە بە بازاڕەکانا ئەگەڕن گرانفرۆشێ ببینن، خیانەتێ ببینن، ناشەرعیە ببینن، مونکەرێ ببینن تەزەکوریان پێ ئەدن کە ئیسە متاسفانە ئێمە ئەو شتانەمان لە عومرمانا نەبینیوە. وایش توانین بێژین عامە ئایەتەکە هەموو دەعوەتگەرێک ئەگرێتەوە، هەموو فەقێ و مەلا مامۆستایەکیش ئەگرێتەوە کە جەماعەتێ بچن بخوێنن، دوای لە حوجرەکان فارق التحصیل بوون لە مەدارسی علومی دینی بێن ناو بازاڕەکان و مزگەوتەکان بگرن و دەعوە بکەن، ئەکرێ وایش. عدة الداعی و سلاحه، ئەبزاری کە داعی لازمیەتی. یحتاج الداعیە الی اللە تعالی فی اداء مهمته ووظیفته الی عدة وسلاح قوی، پێویستیە، پێویستیەتی، لازمیەتی، ئیحتیاجیەتی دەعوەتگەر بۆ لای الی اللە، داعی، لە موهیمە و لە مەسئولیەتەکەیا، لە وەزیفەکەیا نیازی بە ئەبزارێک هەیە، ئەبزارێک، وسلاح، هەیە کە یەکێک لەوانە کە زۆر پێویستە، الفهم الدقیق، داعی ئەبێ فەهمێکی دەقیقی لەو ئیسلامە بێ، ئەگەر فەهمی ناقس بێ ئەوانەش کە دەعوەتیان ئەکا هەمووی ناقس، ئالێرزم بووی، دێنە ناو دایەرەی ئیسلام و وەک بە چاو خۆمان ئەبینین لە ئەترافا. الفهم الدقیق المبنی علی العلم قبل العمل. کە بینای لەسەر چی بێ؟ عیلم پێش لە عەمەڵ، پێش لە عەمەڵ عیلمی بێ داعی، والقائم علی تدبر معانی و احکام القرآن الکریم، و ئەم فەهمەی. لەسەر چی بینا کردبێ؟ بینای کردبێ لەسەر تەدەبوری مەعانی و ئەحکامی قورئانی پیرۆز. ئەوەڵ شت قورئان دوایی سوننەت. ئەوەڵ قورئان دوایی سوننەت. وفهم السنە النبویە الشریفە و فەهمی سوننەتی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ویرتکز هذا الفهم علی عدە امور من اهمها و بۆ تەمەرکوز پەیاکردنی ئەم فەهمە، بۆ بەدەستهێنانی ئەم فەهمە پێویست بە چەند شت هەیە کە موهیمەکانیان ئەمانن. پس فەهم زۆر موهیمە. فەهمی ئینسان دەقیقەن وەکو مناڵێک وایە چۆن لە ڕەحەمی دایکیا ڕوشد پەیا ئەکا. ئەگەر لە مەرحەلەی ڕوشدا ئەو نۆ مانگە ئەو مناڵە خلقەتێکی سالمی بوو کە متولد ئەبێ و دێتە دنیا دەسی هەیە چاوی هەیە سالم متولد بووە فەهمی ئینسانیش ئاوایە. ئەگەر لەو مودەتە ناقیس مەسەن سەری چکۆلەتر بوو ناقیس بوو پای چکۆلەتر بوو دەسی چکۆلەتر بوو کە مناڵە دێتە دنیا سبحان اللە ئەبینی مەسەلەن مناڵێکی ناقیسە جنینەکە بە جنینی ئەوەی ئەفکار جنینی ئەعماڵی ئێمەن ئەفکار ئەگەر فکرەکە ڕێک و پێک بێ عەمەڵ کردەکە قەولەکە فعلەکە موافقە بێ لەگەڵ حەقا ئەمما گەر وانەبوو نە ئینسانێکی چەموش و سمج و بێ ئەقڵ و بێ فکر و بێ مەنتق و بێ دەلیل بار دێ موسوڵمانیشە و ڕیشی هێشتەتۆ و حیچ کە بە پیاو نازانێ هەلێرزم بووی ئەی چی؟ یەک پس فەرمووی ئەوەڵ فامی دەقیقی بێ کە مەبنی لە بێ لەسەر عیلم قبل العمل جا ئەوەڵ شەرتیان فەرمێتی فهم الداعیە العقیدە الاسلامیە فهما صحیحا متقنا بالادلة من الكتاب والسنة واجماع علماء اهل السنة والجماعە ئەوەڵ شت فەهمی چی بێ؟ داعی ساحیبی فەهمێکی دروستی بێ لە عەقیدەی ئیسلامی، فەهمێکی سەحیح، فەهمێکی ڕێک و پێک بە ئەدیللەکان لە کیتاب و لە سوننەت و ئیجماعی عولەمای ئەهلی سوننەت و جەماعەت. ئەمە زۆر پێویستە. عەقیدەیەکی باشی خوێندبێت، عەقیدەیەکی باش بزانێ، ئاگای لە عەقیدە پاکەکە ببێ. ئەمە زۆر موهیمە. چون عەقیدەی پاک بوو ئیتر زۆر مەسائیل وازحە لەبەر چاوی برا عەزیزەکەم. دوو، فهم الداعیە غایە فی الحیاة و مرکزه بین البشر دوو، دەعوەتگەر بزانێ هەدەف لە حەیاتی چییە، هەدەف لە حەیات چییە و جایگای خۆی لەناو خەڵکا بدۆزێتەوە های لە چ سەتحێکا. ئەوە زۆر موهیمە های لە چ سەتحێکی ئیجتماعیە، لە چ سەتحێکی عیلمیە، لە چ سەتحێکی دەعەویە، خۆی بناسێ زۆر موهیمە، ئەگەر خۆی بناسێ زیاتر لەوە هەیە پا ڕاناکێشێ فتوای عەجیب و غەریب با ئەلەرزم بووی چون خۆی ئەناسێ جایگای خۆی ئەناسێ من وام لەم حەددا زیاتر لەم حەدە قسە ناکەم زیاتر لەم حەدە ئەلەرزم بووی باڵدا ناکێشم ئیدعایشم نییە هەلەرزم بووی ئەبێ موستەوای خۆی مەنسەبی خۆی مەنزلەتی خۆی بناسێ زۆر لە داعیەکان ئەم شتەیان تیا نییە عەقیدەی پاک ئەمە نازانێ لە چ جایگایەکە قسێژێ بە عولەما قسێژێ بە عالمانێ کە ئەم ناتوانێ کتێبەکانیان بخوێنێتەوە مەسەلەن ناتوانێت بیخوێنێتەوە ئاەتی معنی ئاەتی قورآن نازانێ ئیترەوە زۆر مهمە ئینسان خۆی بناسێ زۆر مهمە بەقەی گڵێمەکەی خۆی پای ڕاکێشێ ها گڵێمەکەی خۆی مەسەلەن نیو میترە نیو میتر پا ڕاکێشێ تر بەو لاوان نەچێ تەواو و یەکێ تر لەو خاڵانەی کە پێویستە لەو سێ نوکتە بۆ فەهمی تا فەهمێکی دەقیقی بێت، پەس یەک عەقیدەیەکی پاکی بێت، دوو بزانێ هەدەف لە ژیانی خۆی چیە و مەرکەزی خۆی و جایگای خۆی و مەنسەبی خۆی لە بەینی ئینسانەکانا چیە و سێ تعلقه بالآخرە. وەختێ زانی هەدەف لە ژیان چیە کە دنیا چیە الدنیا مزرعە الاخرە دڵی ببەستێ بە قیامەتەوە داعی زۆر دڵی بە دنیا نابێ خۆشکا ئەو کەسەی دڵی بە ئەسباب و وەسایل و ئیمکاناتی دنیاوە خۆشە ئیتر ئەوە لە مەسیری دەعوەت خارج بووە زۆر لە خەڵک زیادە خواهترە زۆر لە خەڵک تەماکارترە نە بەڵکو تعلقه بالآخرە. وتجافیه عن دار الغرور وە سەعی بکات دوور کەوێتەوە، تجافی یانی بعد دوور کەوێتەوە لە دنیای دار الغرور، منظور دار الغرور دنیایە، لە داری غرور چی فاصلە بگرێ زاهیدانە زندگی کا صالح بێت عەلەرزم بۆی زۆر بە شوێن زەرق و بەرقی دنیاویەوە نەبێ. ئەم سیانە زۆر موهیمە بۆ فەهمە دەقیقەکە. پەس یەک، فەهمی دەقیق و لەگەڵ ئەم سێ خاڵە. دوو، الایمان العمیق المثمر، ئیمانێک چی بێ؟ عەمیق بێ و سەمەرداریش بێ. یەنی بە عیلمێکی یەقینی گەیشتبێ، عەمەڵێکی بە سەمەریشی بێ. ئەو کەسەی کە خۆی بە عیلمێکی یەقینی نەگەیشتووە لەم دینداری و خواپەرستیە ناتوانێ خەڵکی دەعوەت کا بۆ شتێک کە نیازی بە یەقینێکی قایمە. ئەو کەسەی کە خۆی شکی هەیە دەربارەی ڕۆژی قیامەت ناتوانێ یەقینێکی وا بخاتە دڵی خەڵکەوە حازر بێت هەموو شتێکی بنێتە ئەو لاوە بۆ قیامەتی و بۆ بەهەشت. پەس عیلم ئیمانێکی عەمیق بێ، ئیمانەکەیشی موثمر بێ. یەنی بە عیلمی یەقینی گەیشتبێ و ساحیبی سەمەر بێ، عەمەڵەکەیش عەمەڵی سەمەردار، کردەوەی جوان، ئەقوالی جوان، فەعالیەتی جوان، خزمەت بە خەڵک، بە دین. جا ئەو ئیمانە عەمیقە بە چی بەدەست دێ؟ لمحبە اللە و خوفه، خۆشەویستی خوای گەورە زۆر بێ لە دڵیا، ئەو دەعوەتگەرە زۆر خوای خۆش بوێ، چون ئەو خۆشەویستیە هەموو شتەکان تر حەل ئەکا، هەموو سەختیەکان ئاسان ئەکا. وە خەوفی لە خوای گەورە بترسێ موخالیفەی ئەمری نەکا، وە ڕەجائیه ئومێدی بە پەروەردگار بێ، ئەو پەروەردگارە ئاگای لێتی ڕزق و ڕۆزی ئەو تەئمینی ئەکا، خەفەتی هیچی نەبێ هیچی، وەختێ ئینسان مەحەبەتی خوای گەورەی لە دڵا بوو، خەوفی خوای گەورەی لە دڵا بوو، ئومێدی بوو، پشتی بەو بەست، تەوەکولی لەسەر ئەو بوو، ئیتر یانی ئەو موسوڵمانە یەکسەر خۆی تەرخان ئەکا بۆ دەعوەکە. بیر لە شتێکی تر ناکاتەوە وەختی ئەو کەفیلی ڕزقە تەواوی تر خۆ ماندوو کردن مەعنای نییە یانی بێ عەقڵیە لە حەقیقەتا. واتباع رسوله صلی الله علیه وسلم فی کل اموره و هەوڵەدا شوێنکەوتەی پێغەمبەری خوا بێ علیه الصلاة والسلام لە هەموو ئوموریا لە هەموو ژیانیا. سێ، اتصال الداعی تعالی فی جمیع اموره وتعلقه به وتوکله علیه والاستغاثة به واخلاصه له والصدق معه فی الاقوال والافعال و دوای ئیمانی عەمیق داعی موتصل بێ بە خوای تبارک و تعالی یەنی هەمیشە لە حاڵی عیبادەت و تاعەت و زکر و ئیتیسالەکە وجودی بێت هەمیشە نە جار جار بێت لە جەمیع ئوموریا تەعەلوقی قەلبی تەوەکولی لەسەر خوای گەورە هەر خوای گەورە بە فریا ڕەسی خۆی بزانێ استغاثته به و اخلاصه له فقط ئیخلاسی بۆ پەروەردگار بێ و خالصانە بۆ ئەو بەندەگی بکا بۆ ئەو دەعوە بکا بۆ ئەو متالعە بکا والصدق معه فی الاقوال والافعال و صادق بێ لەگەڵ خوای گەورە لە قەول و لە فعلا. ئەمانە زۆر مهمە بۆ دەعوەتگەر. توانین ئەمەش بخوێنین باشە. اخلاق الداعی و صفاته اخلاقی داعی و صفاتی دەعوەتگەر. سێ يحتاج الداعية إلى الأخلاق الحسنة والصفات الكريمة دەعوەتگەر پێویستیەتی، لازمیەتی، کە صاحبی ئەخلاقێکی جوان بێ و صفاتێکی بەرز بێ، وهی أخلاق الإسلام التي بینها اللە في کتابه وبینها رسوله صلی اللە علیه وسلم في سنته ئەویش ئەو ئەخلاقی ئیسلامیەیە کە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم بەیانی کردووە، کە خوای گەورە بەیانی کردووە لە قورئانی پیرۆزا و پێغەمبەر گیانی صلی اللە علیه وسلم لە ئەحادیسا بەیانی کردووە. ومن اهم هذه الاخلاق والصفات التي ينبغي للداعية ان يلتزمها الصدق والاخلاص و موهیمترینیان لە هەموویان ئەم چەندانەیە کە لێرا باسی ئەکا. ئەمە ئەڵبەتە تەواوی ئەخلاق نییە، ئەخلاق زۆر لەمانە زیاترە لە کتێبانی ئەخلاقا باس کراوە، وەلێ خولاسەیەکی ئەم تووتیوار هەروا فهرستوار ئەڕوا بە سەریا. الصدق، صادق بێ، والاخلاص، مخلص بێ داعی، والدعوە الی اللە علی بصیرە، دەعوەت کردنی بۆ لای خوای گەورە بە بەسیرەت و چاوڕۆشناییەوە بێ، والحلم، حیلمی بێ، لەسەرخۆ بێ، ئارام بێ، والرفق، نەرمونیان بێ، واللین، هەر مەعنای نەرمونیانییە، والصبر والرحمە، سەبری بێ، میهرەبان بێ داعی، والعفو، ئەهلی بەخشش بێ، دیگەران ببەخشێ، دیگەران عەفو کا، ئەهلی گوزەشت بێ، والصفح، هەر بە مەعنای عەفو نزیک لە مەعنای عەفوە مەعناکەی. تەوازوعی بێ، والتواضع والوفاء. ئەهلی وەفا بێ، وەفادار بێ، والئیثار بەعزێ مەسائیل کە خۆی پێویستی پییەتی دیگەرانی تەرجیح با بەسەریا. ئیسار یەعنی ئەوە شتێک کە خۆت لازمتە ئەی مایی بە کەسێکە ئەزانی ئەو لازمیەتی ئەما خۆیشت پێویستیەتی ئەما لە خۆت یەگری تۆ ئەیدەی بەو. والشجاعە شەجاع بێ ترسنۆک نەبێ داعیە گەر شەجاع نەبێ ناتوانێ حەق بەیان بکا ئەترسێ هەمیشە لەوەی بیگرن بیکوژن بیخەنە زیندان چۆن رەفتاری تەکاکەن نا ترسێکی نەگەرەکە. والزکاء ساحبی زەکاوەت و زیرەکی بێ، هۆشیار بێ، والامانە ئەمانەتدار بێ، والحیاء المحمود حەیای بێ، کام حەیا؟ ئەو حەیای کە مەحمودە، گەر حەیایەک هەیە مەزمومە، حەیای مەزموم چییە؟ ئەوەی ئینسان داوای حەقی خۆی ناکا، ئەوە حەیا و شەرمێکە مەزمومە، سوار تاکسیەک ئەبی پوڵێکی پێ ئەدەی ئەبێ 2000 و پێ باتەوە تۆ داوای ناکەی ڕووت نییە، ئەو حەیا مەزمومە ئەبێژی بەخشە پەنج هەزارم پێ دای ها لێرزم بووی نە لەبەرەوە تۆ دوو هەزارەکە زۆر خۆشەویستە بەلاتەوە نە حەقی خۆتە ئەگەر داوای نەکەی ئا لێرا داوای حەقی خۆت نەکەی ئیتر لە شوێنترە کانترە چۆن توانی داوای حەقی خوای گەورە بکەیت و ها لێرزم بووی ئەوەیە بۆیە کەلیمەی مەحمود ئەو سیفەتی مەحمودی بۆ حەیا بەکارهێناوە بەعزێ حەیا و بەعزێ شەرم کردن لە نەوتنی حەق و لە داوا نەکردنی موتالباتی شەخسی خۆت ئەو حەیا مەزمومە ئەوە بێ عەقڵیە جەهالەتە والحیاء المحمود حەیا کردن لە گوناه کردن مەنزوری ئەوەیە ئینسان لە ڕیش سپی حەیا کا لە نامەحرەم حەیا و شەرم بکا لە خودا شەرم بکا والکرم ساحبی کەرەم بێ. ئەهلی سەخاوەت بێ، والتقوی، بە تەقوا بێ، والارادە القویە التی تشمل قوە العزیمە، وە دارای ئیرادەیەکی قەوی بێ کە شاملی عەزیمەتە، والهمە العالیە، وە داعی هیممەتێکی بەرز، بەرز هیممەت بێ، بۆ شتی بچووک نەڕوانێ، چاوی لە دەوڵەتی ئیسلامییەوە بێ کە زەمانێک لە سەر ئەرزا بەرپای کردووە، لە فکرەوە ئەو شتە بچووکەکانا نەبێ، هیممەتی بەرز بێ، وەکوو پیاوە بەرزەکان، تا هیممەتت بەرز نەبێ نابیتە پیاوێکی گەورە. ئەگەرنۆ پیاوێک باوکی خۆی زۆر خۆشەویست، تالب عیلمێک بوو، مامۆستایەک، وتی باوکە خۆزگە من بگەیشتایەتم بە دەرەجەی تۆ. وتی ڕۆڵە ئاوات مەخوازە بگەی بە دەرەجەی من، من چون هیچێک نیم. من عەلی کوڕی ئەبی تالبم کردبوو بە ئیمامی خۆم، کە بگەم بەو گەیشتم ئا بەمە کە هیچ نیم. تۆ من کەی بە ئیمامی خۆی هەر بە هیچ ناگەی، هەر نابیتە هیچ. ئەوەی قەدیمی فەرموویانە ئەگەر شتێ تۆ مەحکەم بیگری شایەد شلۆ بێ، وەلێ شل بیگری هەر هیچی لێ دەرنایێ و لە دەستت دەرەچێ. ئەوەی ئینسان ساحێبی عەزیمەت بێ هیممەتی بەرزی بێ والتفاؤل تفاؤل بە خەیری بێ بۆ هەر کارێک بۆ هەر شەخسێ وەکو پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم نەفسێکی پاک هەمیشە نەفسە پاکەکان تفاؤل بە خێریان هەیە و نەفسی شەڕیش تفاؤل بە شەڕ پێغەمبەری خوا لە کەسێکی پرسی بێ ناوتی وتی سهل وتی خوای گەورە ئاسانی کە خوای گەورە زیندەگی بۆ ئاسان کا سەهل. نەفەرێکی پرسیوە ناوت چیە وتی سەلام وتی سلامی خواو لێ بێ هەمیشە لەگەڵ سەلامەتیا ژیان بەیتە سەر. لە شەڕێکا کابرایەک ڕووبەڕوویان بووەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە بۆ ئەو غەزوە ئەچوون فەرمووی ناوت چیە؟ لوغەتی فەتحەی تیا بوو ناوەکەی وتی ان شاء اللە بە ئیمامی عەلی وتی ان شاء اللە فەتح و پیروزی ئەبێتە نەسیبمان لەم مەسیرا و لەم جیهادا تەفەئول بە خەیر ئەمە یەکێ لە سیفاتی بەرزی پێغەمبەر گیان بووە صلی اللە علیه وسلم والنظام والدقە و ئینسانی مسلمان چییە؟ ئینسانی موسوڵمان نەزم و نیزامێک وا لە زیندەگیا، نەزم و نیزامێک، گەورە و بچووکییەک هەم لە خانەوادەیا، هەم لە تەعامول لەگەڵ خەڵکا. ها لێرزم بووی؟ نەزم. نەزم زۆر زۆر موهیمە. بێ نەزمی زۆر زۆر خراپە. دیقە، دەقیقە ئینسانی داعی، دەقیقە لە کاروباریا. والمحافظە علی الوقت زۆر ئاگای لە وەقتەکانێتی وەقتی بە فیڕۆ نەچێ بەرنامە گوزاریەکا بەرنامە ڕیزیەکا بۆ کاتی شەو ڕۆژی لە چ وەقتێکا چی بخوێنێتۆ بچێ بۆ ماڵی کێ عیادەتی کێ بکا چ کارێکی هەیە چ دەرسێکی هەیە خۆی چی بخوێنێتەوە بە خەڵکی چی بێژێت هەمیشە بەرنامە ڕیزی هەیە و حەریسە لەسەر وەقت چون عومری ئینسان چیە وەقتە هەروا جوملەیەک ئەڵێ زندگی ثانیە هاست. ئەوی بە ئاو تەڵا بینوسیەوە. ئەو سانیانەیە عومری ئینسان ئەو سانیانەیە تەواو. وەقت زۆر موهیمە ئەوانەی توانیویانە پیاوی گەورە بن چ لە دین و چ لە دونیا زۆر ئەرزشیان بۆ کات و وەختی خۆیان داناوە. والاعتزاز بالاسلام عیززەتی بە ئیسلامەوە بێت و بە ئیسلام وا تەماشای ئیسلام نەکا ئەم ئیسلامە سەغیرێکە و بێ باوکە و کەس نیە دیفاعی لێ کا ئەم نەبێ کورە نا ئیسلام زۆر عەزیزە زۆر عیززەتی هەیە زۆر گەورەیە تۆ عیززەتی تۆ وا بە ئیسلامۆ ئیسلام ئیحتیاجی بە تۆ نیە تۆ گەر کاری بۆ نەکەی زەرەرمەندی خۆو زەرەرت کردووە. ئەخ بەعزێ لە دوعات یا بەعزێ مەسەلەن هەن وا تمەشای ئیسلامەکەن ئەم ئیسلامەی ئیحتیاجی هەیەمان دیفاعی لێ بکەن کورە نەوەڵا ئەم ئیسلام 1400 ساڵ هاتە و خوا ئەزانێ هەتا ڕۆژی قیامەتیش ئەمێنێ و حالی ئەرزم بۆی هەر باقیە و هەر باقیە. لێرزم بۆی ئەڵبەتە شەباهەتی نەبێ بە باقیەکانی ترۆ ئەوەی ئەمما تۆ تۆی کە بۆ وجودت بۆ حەیاتت بۆ ئەوەی کە مەعنی پیاکا ژیانت پێویستە خزمەت بەم ئیسلامە بکەی پس والاعتزاز بالاسلام والاعتزاز بالاسلام ئیمامی عومەر ئەفەرمێ ئەفەرمێ نحن قوم اعزنا اللە بالاسلام ئێمە جەماعەتێکین خوای گەورە بە ئیسلام عیزەتی پێ بەخشین ئەگەر بە شوێن عیزەت و ماقوڵی و شەخسیەتەوە بین لە غەیری ئیسلامە خوای گەورە زەلیلمان ئەکا. ئیسە زۆر کەس مەسەلەن وەزانێ ئەگەر شیعاری ئیسلامەکەی لابرد ئەگەر ڕیشەکەی تاشی ماقوڵترە مەقبوڵترە. یا شەرواڵەکەی درێژ کرد یا سیواکەکەی لابرد یا ڕیش و سمێڵی تاشی و مسەقەفترە. کورە برا گیان تۆ عیزەتت ئەو ئیسلامەیە ئەو برایانەی کە مسوڵمان ئەبن لە کیشوەرهای ئوروپاییە تەواوی ئەوەی کە سیمای ئیسلامیە پیایان و دیارە عەلێرزم بۆی هیچ شەرمیش ناکەن و حەیایش ئەو کەی شەرم و حەیای گەرەک تۆ ئیفتخاری پێوەکەی. ئەو کەسە ئەبێ حەیا شەرم بیگرێت کە عەمەڵ ناکا بەو ئیسلامە. ئەمە ئیسلام عیزەتی ئێمەیە. کتێبێکتان پێ معرفی ئەکەم ان شاء اللە متالعەی بکەن. ئەو کتێبەی شیخ ئەبو عەلا مەودودیە ماذا خسر العالم بانحطاط المسلمین. ئەو زۆر زۆر کتێبێکی چاکە. هو تا امام امام ابو العلاء مودودیە یا ابو الحسن ندویە زۆر زۆر کتێبێکی چاکە و کتێبە فوق العادە کتێبێکی چاکە ئەو عیزەتە بە خوێندنەوەی کتێوە ئینسان بڕێک دەستیەکەوێ ئەو عیزەتی ئیسلامە والعمل بما يدعو إليه عمل کا بەوەی کە خەڵکی بۆ دەعواکە عەمەڵ کا بە چی؟ عەمەڵ کا بەو شتەی کە خەڵکی بۆ دەعوە ئەکا. با ئەمە خامۆشی بکەم زەنگمان بۆ نەدا. عەمەڵی پێ بکات. لیکون قدوە صالحە تا بێتە نمونەیەکی صاڵح، تا بێتە قودوە و ئولگوی جامعە، والزهد تا بێتە قودوەی زوهد و وەرع لەناو کۆمەڵگا، بێتە قودوەی ئیستیقامەت، وادراک الداعیە لما حوله و داعی بزانێ لە چ سەرزەمینێکا ئەژی، دەوروبەری چۆنە، چا چەنێک ئەتوانێ لق و پۆ دابا، چا چەنێ ئەتوانێ بەعزێ قسە بکا، بەعزێ قسە نەکا. ئالێرزم بووی مەسیری دەعوەتەکە متەقەو متەوەق خلاصە قەتع بێ متوقف بێ ئالێرزم بووی بزانێ ئیدراک الداعیە ما حوله سیاسەتی وڵاتی چۆنە هەروا قسە فڕە نەدا وانیە کاکە مادامە فی داریهم داریهم بۆ ئینسانی ژیر ئەوە زۆر موهیمە لە چ سەردەمێکا ئەژی لە چ شەرایتێکا ئەژی والقصد والاعتدال و ئینسانی داعی ئەبێ میانە ڕەو بێ ئەهلی اعتدال بێ والشعور بمعیة اللە هەست کا بە مەعیەتی خوای تبارک وتعالی کە خوای لەگەڵە خوای گەورە کۆمەکی ئەکا، والثقە باللە تعالی ئیعتمادی بە خوای گەورە بێ، والتدرج فی الدعوە دەعوەکەیشی تەدریجی بێ، ئامان لە کەمۆ ڕێزە ڕێزە دەرەجە دەرەجە وەکو پەینجەیەک ئاوا کەم کەم بیپێوێ بڕواتە پێشەوە، والبدء بالاهم فالمهم ئەوەڵ بە ئەهەم دوایی موهیم، ئەوەی کە موهیمترە لە پێشا باس ئەوانە بکا کە عەقیدەیە، کە تەوحیدە، کە کیتابە، سوننەتە، کە فەهمێکی سەحیحە لەو ئیسلامە، ئەوەڵ ئەوانە جا دوایەوە موهیمەکان. کما فعل النبی صلی اللە علیه وسلم، هەروەها کە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەنجامی دا، وامر بذلک معاذ بن جبل عندما ارسله الی الیمن، کە ئەمری کرد بە معاذی کوڕی جەبەل زەمانێ کە ناردی بۆ یەمەن. لە پێشا پێغەمبەر گیان فەرمووی صلی اللە علیه وسلم ئەوەڵ دەعوەتیان کە بۆ چی؟ لا الە الا اللە و انی محمد رسول اللە، ئەوەڵ دەعوە بۆ تەوحید، دەعوە بۆ نبوەت و پێغەمبەرایەتی محمد صلی اللە علیە وسلم، دوای ئەوە کەم کەم فێریان بکە، فێری نوێژیان کە، ڕۆژوویان کە، زەکاتیان کە تا ئاخر. زۆر موهیمە تەدریج لە دەعوە، ئەوەڵ عەقیدە، کما ینبغی للداعیە ان یبتعد عن کل ما یضاد هذه الاخلاق من الاخلاق القبیحە، هەروەها پێویستە دەعوەتگەر دوور بێتەوە لە شتانێک کە تەزادی هەیە لەگەڵ ئەم ئەخلاقە جوانانە لە ئەخلاقی قەبیح خۆی دوور خاتەوە لیان، مەسەلەن لە ئەوەڵەوە فەرمووی سدق و ئیخلاص، خۆی دوور خاتەوە لە درۆ، لە ڕیا، حالی ئەرزم بۆی یانی ئەوەی کە تەزادی لەگەڵ دانە بە دانەی ئەم ئەخلاقانە کە باسمان کرد هەمووی داعوی دەعوەتگەر سەعی کا خۆی لێ دوور خاتەوە ئەسڵەن لەم دوور بێت چون یەکسەر زەربە ئەبینێ هەم بۆ دونیا و هەم بۆ قیامەتی خۆی لە ئەوەڵ دوای ئەوە بۆ دینەکەیش. ومن الأمور التي ومن من الأمور المهمة التي ينبغي للداعية أن يعتني بها معرفة القواعد یەکێ لە موهیم موهیماتێک، یەکێ لە مەسئولیاتی سەنگینی داعی ئەوەیە کە کە ئەبێ تەوەجوهی پێ بکا، ئیعتنای پێ بکا، ناسینی چییە؟ ناسینی قەواعیدە والضوابط، ما ناسینی قەواعید و زەوابتێکە یجب مراعاتها والسیر علی ضوئها، کە پێویستە مراعاتی بکا، ڕیعایەتی بکا، عەمەڵی پێ بکا، حەرەکەت کا لەسەر لە ژێر نووری ئەو زەوابت و ئەو قەواعیدە. حتی یکون الداعیە مسددا فی دعوته، تا دەعوەتگەرەکە مسدد بێت، سابت بێت لەسەر دەعوەتەکەی، ڕێگەی حەق بڕوا لەسەر دەعوەتەکەی، ومن ذلک قول سفیان، کە یەکێک لەوانە قەولی سفیانە کە ئەفەرمێ سفیانی سەوری علیه الرحمە کە مەشهور بووە بە شەیخ الاسلام ئیمام الحفاظ، سوفیانی کوڕی سەعیدی کوڕی مەسروقی سەوری لە ساڵی 97 تا لە دایک بووە و لە ساڵی 161 فەوتی کردووە. ئەفەرمێ، لا یەئمور بالمعروف ولا ینهی عن المنکر الا من کان فیه خصال ثلاث، با ئەمر بە چاکە و نەهی لە خراپە نەکا ئیلا کەسێ نەبێ سێ سیفەتی تیا بێ. سێ سیفەت، یەک، رفیق فیما یەئمر به، رەفیق بێ لە شتێکا کە ئەمری پێ ئەکا، یانی چی رەفیق بێ؟ یانی ئەو سیفەتەی لەگەڵ بێ، ئەمرەکا بە سیدق، سیدق لە پاڵیا بێ، رفێقی بێ، ناکرێت درۆ ها لە پاڵیا بێژە تۆ ڕاستگۆ بە ئەخە درۆکە ها لە پاڵتا دەی نازانم بە کامیان باوەڕ بکا ئینسان رفیق فیما یەئمر به ورفیق فیما ینهی عنه و حاڵیشی وابێ ئەو شتەی کە دیگەرانی لێ نەهی ئەکا خۆیشی بەڕاستی دوور کەوتبێتەوە لی وعدل فیما یەئمر به وعدل فیما ینهی عنه و عادڵ بێ ئینسافی بێت لەو شتەی کە ئەمری پێ ئەکا و عادڵ بێ لەو شتەی کە نەهی لێ ئەکا. عالم بما یامر به و عالم بما ینهی عنه و عالمیش بێ بەو شتەی کە ئەمری پێ ئەکا و عالمیش بێ بەو شتەی کە نەهی لێ ئەکا. تا ئێرە بەسمان بێ. والسلام علیکم ورحمة اللە با توول نەکێشێ جەلەسەکەمان. بارک اللە فیکم.